خەریکە هەڵدێ خۆری کوور ڕابن ڕابن دەرشوێت لە کۆنەوە مێشکیان بردووین بیری بۆگەن وای لێ کردووین بیری بۆگەن وای لێ کردووین ئێمە گەلێکی زۆر ماندووین لە دڵ و دەروونیان چەندووین وتیانە و قسە و بیر نەچێ ئەو کاتە دنیا تێک دەچێ کە خۆ لە خۆر ئاوا هەڵێ ئێمە سەردەمان گوت بەڵێ ئێمە گەلێکی زۆر ماندووین لە دڵ و دەروونیان چەندووین وتیانە و قسە و بیر نەچێ ئەو کاتە دنیا تێک دەچێ کە خۆ لە خۆر ئاوا هەڵێ ئێمە سەردەمان گوت بەڵێ ئێمە داهاتوومان زۆر گەشە ئێستا کە خاکمان بەش بەشە پاچاکەرا بوو ئەم لەشە ئێستا لەبارە ئەم کەشە ئێمە داهاتوومان زۆر گەشە ئێستا کە خاکمان بەش بەشە پاچاکەرا بوو ئەم لەشە ئێستا لەبارە ئەم کەشە.